دوای دەبێ مەشقی بڕندەکانی زێرەبانی بێت بە خێراتنێکی گەرمتان دەکەین خۆشحاڵین بە ئامادەبوونتان. ماوەیە 5 مانگە ئەمە دەورەیەکمان بینی لە فێرگەی ڕوونگەکانی زێرەبانی ئیسفادەیەکی زۆر باسمان کرد لە ڕووی سەربازیەوە لە ڕووی تەکنیکی عسکەری و هەموو شێوە سەربازیەکان. فەرماندەی زێرەبانی دەستخۆشیان لێ یەکەم کام دەورەیان کردووە بۆ هەموو فەرماندەی بەتالیۆنەکان کە چۆن لە جەبهەکان توانیمان بەرگری بکەین، توانیویشمان ئاوا لەو دەورانە دەورەی فێری زانستی عسکەری بین ئەو شێ ئەو شتانەی کە نەمان زانی بوو ئێستا لێرە فێر بووی. ئەو خۆڵە دروست کرابوو لە بۆ فەرماندەکانی بەتەلیۆنی سەربە زێڕەوانی کە 28 فەرماندە ئامادە بوون لیان لە ماوەی 5 مانگیان دەست پێ کرد و ئیمڕۆ بە تەواوی بوو. E tenho medo de pensar em te perder. Eu preciso aceitar que não dá mais. Passar os nossos limites. Hej, välkommen till Brasilien Day, det här i Sverige. Så idag har vi på här brasilianska tält som heter Viva Brasil. Lady de Padua heter jag. Och vi säljer våra typisk traditionella maträtter som är feijoada med grillat kött, våra speciella picanha. Hoppas att du vill gärna smaka och tycker det är gott. ¿De qué hoy, Beto? Hej, mitt namn är Diogo. Jag kommer från Brasilien. Jag har bott här i Stockholm i 4 år och det är underbart att vara i en sån här evenemang och äta brasiliansk mat. Just nu har jag ätit feijoada, så en typisk brasiliansk rätt. Det var extremt gott. Så ja, väldigt tacksam mat. ادوی ویستاوالا ابریکه دا گلک دشت هات نمایش کرن یاش من وره کردوست مهمیتش دیار کرن ادوی دور داستان هات ندیار کرن پیشمرگه هات ندیار کرن خودان قارمان مهنل و مشهید هنه جان ترین تشت ابریکه من نمایش کری ابو 36 پیشمرگل به دور شهید بونه بفرق و جوازی ما فرقی نفسی نبینا شهید آدم همی وکی یک حساب کرینه Gösnade kol merdua, gösnade kol merdua, kol zindua, zindua adnana ve alay tamam. بلا بزفر باخر. بهالكفتا جيرانا ريفراندومي دويل مانجشكي اسوكي كيشكي ما مسيحيه خلكي مانجشكي دا خازنش خلكي ما روجا بستو بنجي ناي همي سر صندوق دنگ داني بچن و دنگ خوب دنا و بيجن بلي بو سربخويا كردستاني چنكو اوا جارا ايكي ام ما في خو دستي خو بينن